نەماژەیان بۆ کرماوەیەکی زۆرە ئەو مافانەیان وەرنەگرتووە. ڕخنێوەشیان گرت کە ئەو بڕۆپاری وەک مووچەی مانگانە وەری دەگرن لە بەرخراپی و دەڕاوی لە بازاڕ لێیان وەرناگیرێ. بەهۆی تەنەدانی بڕۆپاری حوافز و قازانج پێیان فەرمانبەرانی کۆمپانیای نەوتی باکوور لە کەرکووک خۆپشاندانێکی ئەمنانیان ڕێخست و داوایان کرد ئەو بڕەپارەیەیان بۆ بگەڕێتەوە کە ماوەیەکی زۆرە وەریان نەگرتووە وە خۆشیان دەڵێن بڕەپاری قازانجیان لە ساڵی 2013 وابراوە و حوافزیشیان زیاتر لە 9 مانگە وەرنەگرتووە. ئەم بڕەپارەیەش دەکاتە نزیکەی لە 135 مووچەی مانگانەیان. لەسەری ساڵەوە تا ئێستا پەیمانەڵێن ئەربەعتان بۆ گەڕینەوە، حوافزتان بۆ گەڕینەوە. تا ئێستا هیچ دەنگ و باسێک نییە. داواکاری ئێمە لە نێوان دوو کەوانە ڕامانگرتووە. یەک، حافظمان بۆ بگەڕێتەوە کە بزانم حافظەکە لە 145 ڕاتبەکەمانە ئەربەعەکەش زیاتر ئێمە خەڵک پێویستی پێیە کە ئەربەعەکەشمان بۆ بگەڕێتەوە. بەکاریمان ئێمە ئەربەعی 2013 هەیە لە 175 نەدراوە پێمان هەتا ئێستا دەکەین نزیکەی 550-600 هەزارەکە ئەوە پارەیەکە یعنی بۆ من کرێکی بم مەسەلەن و تاثیرم لێ ئەکا قوانین و ئیجراعاتیش هەم هەرچی یاسا هەیە خۆیان دایانن بەکەیفی خۆیان ڕەتی بە وەزارەوە نیە ئەوەتە بۆ نمونە ئیسە من خزمەتی وەختیەکان خزمەتی عەقدەکان ئەمە ئەمانەسی کتاب وەزارەیە ئەڵێ هەموو خزمەتەکەیان بۆ حیساب ئەکرێ هەموو خزمەتەکەیان بۆ حیساب ئەکرێ ئەمانەسی کتاب وەزارێ ئەلێ هەموو خزمەتەکەیان بۆ حیساب ئەکرێ بۆ عەلاوە و تەرفیع و تەقاعود بەڵام ئەمان چی ئەلێن تو سالی که تبیه داد تبیه بانزه تبیه بیک سال بسیار بکن. بچه قانونیه بچه ولایتی نازنم. باوتی فرمانبرانی کمپانی نوتی باکور و رای ورنگرتنی حوافز و قازانت او برا پاری وگ موتی مانگانا وریده گرن لبر خرافی و دراوی لبازار و دوکانکان دلی آنور ناجیرید. امش که شی چی دیکه ها کبرو چی گرتون؟ اما چی شما دیزور گوره من با درسته که ام اچینه چی ده چی دوکانی چی محلی صیرفه چی اینه که لی ما ور نگری لی ما اچینه دوکان لی ما ور نگری دین سیاره لی ما ور نگری اما چی شی گره گوره من با درسته که آیا متقاعد خوی چنه بوده که پاره که با تبازار بیگوه بیتوا دعوا اکین لپارزگاه دکتر نجمدین کوالم بکۆڵێتەوە لەگەڵ ئەنجومەنی محافظە نەب مدیر مەسە با خۆیان ممثل بنێرن سەیری بکەن بزانن ڕاست ئەمە بەیانیان ئەم ممثلانە تێدە پارە دانێن لێرە ئایا خۆیان دوای چی پارە سەحبەکەت دوایەوەی تیرۆرستانی داعش بۆ ڕێکانی هەناردەکردنی نەوتی کەرکووکیان تەقاندەوە هەناردەکردنی نەوتی کەرکووک بۆ ماوەیەک ڕاگیرا ئێستاش دوای دووبارە هەناردەکردنەوەی نەوت لە ڕێگەی هەرێمی کوردستانەوە فەرمانبەرانی کۆمپانیای نەوتی باکوور بە مافی خۆیانی دەزانن بڕەپاری حوافز و قازانجی مانگەکانی ڕابردوویان بۆ بگەڕێتەوە کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک دوای کۆنترۆڵکردنەوەی زۆربەی ناوچەکانی سنووری پارێزگای سلاحەددین لە ئێستادا نزیکەی سەد خێزانیواری عەرەب لە کەرکووکەوە بەرەو ناحیە